باشترین و کاریگەرترین دوانەی ئەم وەرزی خولی نایابی کوردستانن فەرزەندە محەممەد و ئیبراهیم سەباح لەم وەرزی خولی نایابی کوردستان لە کۆی 11 گۆڵی یانەی دەربەندی خان 9 گۆڵیان کردووە واتە زیاتر لە 180 گۆڵەکانی دەربەندی خان لەم وەرزە بە واژۆی یەکێک لەم دوو یاریزانە کراون بلەپاتۆ 5 گۆڵی کردووە و لە گەڕی شەشەم لەلایەن تۆڕی وەرزشی یاریگاوە با ئەستێری خولەکە دیاری کرا ئیبراهیم سەباحیش 4 گۆڵ و 3 ئەسیستی کردو تاکە یاریزانە لەم وەرزە بەشداری 7 گۆڵی کردبێت بەڕاستی طبعا هەستێکی زۆر زۆر خۆشمە بوو سوپاسی ئەو هەندەرە خۆشەویستاکەم کە دەنگی پێدام بەڕاستی هیوادارم هەوڵ بەم بتوانم جێی تموحی ئەو هەندەرە خۆشەویستە وەڵای بەڵێنی بەها ئینشەڵا بەڵێن بۆ بە هەندەران دەدەین کە بتوان ئیمساڵ یەکێ بین نە ڕیزەکانی پێشەوە هەچی لە توانەمانە بێ یەکێ من بۆ خۆی دڵخۆشی ئەمە والله ان شاء الله اقدر احقق الاكثر والاصح مع المدربي مام الصهوقر وان شاء الله نتائجنا جايه افضل ونشكر الجمهور اللي يساندنا كل لعبه ستاف مدرب جيد عندنا وان شاء الله ان شاء الله طامحين للقب وهر اذا مو لقب هالباقي نحن بدوري ممتازه اگر ام دو یاریزانه نبونایا دربندی خان که با کوکرنوی 13 خال پیشنگی خولکی گرتوا تنیا خاونی 4 خال دبو لا پلی 16 میرزبندی دبو ئەم دوانەیە نو خاڵیان بۆ یانەکە بەدەست هێناوە یەکێکن لە دوو یاریزانە زۆر باشەکانی تیپەکەمان و ئەعتیمادی کولیشمانە سەر هەردووشیانە و ئینشەڵا ئەمەلیشمانە هەردووشیان بەجووت بن بە گۆڵکاری خولەکە ئینشەڵا بۆ ئەم وەرزەی خولی نایابی زۆرترین پۆینتی یانەی دەربەندی خان لەسەر دەستی ئەم دوانە بەدەست هاتووە هەستەکەی چەند بتوانن چەند گۆڵی تر بە درێژایی وەرزەکە تۆمار بکەن بەدڵنیایە زۆرترین پۆینت لەسەر دەستی ئەم دوو یاریزانە هاتووە بە هاوکاری یاریزانانی برادەر و هاوکاریان و بەدڵنیاوە ئەمەلیشمان پێدی چونکە وەک وتم ئەمانە ئەساسی تیبەکەمان و بڕبڕای تیبەکەمانە دەربەندی خان بە کۆکردنەوەی 13 خاڵ پێشەنگی خولی نایابی کوردستانی گرتووە و لە کۆی 7 دیاری 4 بردنەوەی بەدەست هێناوە